ئەدەبیات و نووسینەکانی بەچاپ گەیاند. ئەحمەد دڵزار ناوێکی پرشنگداری نێو دنیای ئەدەب و نووسینی کوردی، خاوەن چەندین شعری بەرەنگاری. دڵزار جگەل لە شعر لە بواری نووسین و وەرجێڕاندا خاوەن قەڵەمێکی دەوڵەمەندە. لە مەراسیمێکدا لە شاری هەولێر و بە ئامادەبوونی ئەدیبان و نووسەران و ڕووناکبیران یادی 100 ساڵی لەدایکبوونی ئەحمەد دڵزاری شاعیر بە ئامادەبوونی خۆی کرایەوە. بە درێژی سەدەی ڕابردوو وڵاتی کۆیە و شاری کۆیەی دێرین مەڵبەندێکی سەرەکی دنیای ئەدەبی و ڕووناکبیری و نەتەوایەتی و بزوتنەوەی ڕزگاری خوازی کوردستان بووە. خەباتی چینایەتی لە کوردایەتیدا بەردەستە کردووە. هیچ پارتێک ڕێکخراوێکی نیشتیمانی کۆمەڵەیەکی ئەدەبی هونەری کوردستانی باشوور نییە کۆیەکان دەوریان تێدا نەدیبێ و هەر بۆ بەڵگەش یادی 100 ساڵەی لەدایکبوونی سیاسی و ئەدیب و ڕەوشەنبیری کورد ئەحمەد دڵزار دەکەینەوە. ئەحمەد دڵزار بە تەواوەتی لە ژیان حاڵی بووە. ئەم هەڵوێستەی لە ژیان لە شیعر و لە هەڵوێستی ڕۆژانە و لە ژیانی تایبەتی خۆی و لە هەڵبژاردەی سیاسی خۆی ڕەنجی داوەتەوە. مامۆستا دڵزاری شاعر مامۆستای عاشق کوردستان پەروەر هەڵگەری پەیامێکی سیاسی پێشمەرگە خۆڕاگر لە بەندیخانە شاعر ڕۆشنبیرێکی مەزن شارەزا لە زمانی دایک شارەزا لە زمانی عەرەبی و ڕووسی و ڕۆژنامەنووس بەم جۆرە پێم وایە مامۆستا دڵزار باوەشی بە ژیاندا کرد. ئەحمەد دڵزاری شاعیر و تێگۆشەر لە سەرەتای ساڵانی چلەکانی سەدەی ڕابردوو دەستی بە نووسین و کار و چالاکی سیاسی کردووە. هەر لە تەمەنی لاوی شعری بۆ چەوساوەکان و جوانی دڵگیری کوردستان و ئەوینداری نووسیوە. لە زیندانەکانی سەدەمی پاشایەتی لە عێراق چەندین شعری نووسیوە. ڕۆژنامەنووسێکی بە سەلیقە و هەستێکی نەتەوایەتی بەرزی هەبووە. بیرەوەریەکانی خۆی بە شێوازێکی ئەدەبی و مێژوویی نووسیون. ئەم یادکردنەوەیە ڕووداوێکی دەگمەنە چونکە ئەو هونەرمەند و نووسەرانە بە ژمارە زۆر کەمن کە بگەنە ڕۆژگارێک لە یادی 100 ساڵی تەمەنیاندا بەشداری بکەن. بە تایبەتی کەسێک کە ژیانێکی نەرم و نیان و ئاسوودەی بەڕێ نەکرد بێت. ئەمەش هاوتەری بە لەگەڵ خەبات و خۆڕاگری و بەرەنگاربوونەوە ژیانێکی ناهەموار و بارگران. لێرەدا وەزارەتی ڕۆشنبیری هەرێمی کوردستان شایانی سوپاس و پێزانینی ئێمەیە کە هەرچی ئەم ئاهەنگە و بۆنە پرشکۆیان خستە سوێشانی خۆیان و باسووکی ئێمەیاندا. لەوەش زیاتر کتێبی بیرەوەری ڕۆژانی ژیانی دڵزاریان لە بەرجێکی قەشەنگ و سەردەمیانەدا دووبارە چاپ کردەوە لەگەڵ سێدیەکی گۆرانی کە شعرەکانی دڵزارن. ئەحمەد دڵزار وەک لە کتێبی بیرەوەریەکانی ژیانم نووسیویەتی ناوی ئەحمەد کوڕی مستەفا ئاغای کوڕی حەمەد ئاغای حەوێزیە لە ئێوارەی ڕۆژی 8 کانوونی دووەمی ساڵی 1920 لە شاری کۆیە لەدایک بووە. دڵزار لە سەرەتای لاوێتی تێکەڵ بە ئەدەب و نووسین دەبێت و خاوەنی کتێبخانەی کۆی سنجەق دەبێت لە کۆیە. ئەدیبێکی تێگۆشەر و کورتپەروەر بووە. خاوەن چەندان کتێبە لەسەر هەڵوێستە سیاسەکانی زیندانی کراوە. لە مەراسیمێکدا بە ئامادەبوونی خودی ئەحمەد دڵزاری شاعیر مۆمی 100 ساڵی تەمەنی لە نێو بنەماڵە و نووسەران و ئەدیبان داگیرساند. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر.